ئەم کەیسە دیارە دوای دیارنەمانی ئەم دوو کچە کە ماڵە لە شۆڕشە لە مجەمەعی شۆڕشە، کەسوکاریان هەستیان بەوە کردووە کە ماوەیەکە شەش حەوت ڕۆژە دیار نین و پێشتریش کێشەیان هەبووە لەگەڵ باوکیانا و چوونەتە shelter و لە سەنتەر شکاتیان لێ کردووە، خەڵک گومانی لا دروست بووە، تەنانەت دەر و دراوسێکانیشی زانیویانە کە ئەم کچانە دیار نەماون، بۆیە دواتر ڕەنگە کەسوکاری سۆراخیان کردبێ کە چوونەتە ماڵەکە کەسی لێ نەبووە. بۆیە چوونەتە بنکەی پۆلیس و هەواڵیان ناوە کە ئەم دوو کچە دیار نین. پاش وەرگرتنی ڕەزامەندی دادوەر دیارە پۆلیس چوونەتە ماڵەکە کەسی تیا نەبووە. لە ڕێی هەندێک سەرچاوەوە زانیاریان وەرگرتووە کە ئەم کچانە برابن بۆ شوێنێک لە مەنتیقەی شوان. دیارە یەکەم ڕۆژ گەڕابوون هیچیان نەدۆزیبەوە، بەڵام دووەم ڕۆژ گەڕابوون دوو چاڵیان دۆزیوەتەوە کە بەڵێ پۆلیس گەڕاوە. یەکەم ڕۆژ گەڕابوون هیچیان دەست نەکەوتبوو لەو شوێنە لەو دۆڵی برایماغا، بەڵام بۆ ڕۆژی دووەم کە گەڕابوون دوو شوێنیان دۆزووی وەکو قەبری تازە. بە دادوەریان وتووە کە شوێنێکی وا هەیە، بە بڕیاری دادوەر ئەو شوێنانە هەڵگیراوەتەوە، دەرکەوت کە تەرمی ئەو دوو ئافرەتەیە و بە فیشەک لێدراون و کوژراون و خراونەتە ئەو چاڵەوە. لە ئێستادا فەرمانی گرتن بۆ باوکەکە دەرچووە. بە پێی مادەی 406 لە یاسای سزادان کە کوشتنی بە ئەنقەستە، بەڵام شوێنی نادیارە، پۆلیس و دەزگاکانی چەمچەماڵ کەوتونە گەڕان بۆی کە بزانن شوێن پێی هەڵگرن ئایا بەرەو کەرکوک ڕۆشتووە لە ناوچەی شوانە یا لە دێیەکە، لێکۆڵینەوەکان و بەدواچوونەکان بەردەوامە. ئەوەی هەبێت تا ئێستا لەسەر ئەو کەیسە ئەمەیە. هەڵبەتە ئەمە یەکێکە بێ لە ئیشکردنەکانمان کە لەگەڵ ڕێکخراوەکانا بەیەکەوە ئیش ئەکەین، لەبەرئەوەی کۆدەنگی ڕێکخراوەکان کاریگەری زۆر زیاترە بێت لەوەی کە ڕێکخراوێک بە تەنیا کارێک بکا و فشاریش ئەخەینە سەر حکوومەت کە لیژنەیەکی سەربەخۆ تەشکیل بکا بۆ لێکۆڵینەوەکردن لەم مەسەلەیە. بەداخەوە ئەم دوو خوشکە تەنها قوربانی نین کە لە خانەی داڵدەدان یەنە دەرەوە و ئەکوژرێن، قوربانی تریش هەبووە کە لە خانەی داڵدەدان هەولێر، سلێمانی، دهۆک هاتوونەتە دەرەوە و کوژراون. کەواتە ئێمە پێویستمان بە ڕێوشوێن و ڕێکاری تایبەت هەیە بۆ چاودێریکردنی ئەو حاڵەتانەی کە ئەچنە خانەکانی داڵدەدان و یەنە دەرەوە بۆی تووشی ئەم کارەساتە نەبن. کەمتەرخەمییەکی تەواو لەلایەن کۆمەڵگا بە گشتی و حکوومەت بە تایبەتی، لەبەرئەوەی بە سزا گەیاندنی تاوانبارەکان، ئەگەر تاوانبارەکان بە سزا بگەیەنرێن، هەڵبەتە یاسا بۆ ئەوە دروست بووە ببێتە ڕێگر لەبەردەم تاوانە. یاساکانمان وەکو تێکست هیچی کەموکورتی تیا نیە بەڵکو جێبەجێکردنەکەی کەموکورتی تیایە.